سلاق تابعني خوشيز من اشكانم انجليزي بولينو سانرايز ناين بشي دومي برسيارة كان لواني بيشودة لبرسياري يكتا سيان زمان حل كرد ام جاريانا لبرسياري شواردة ودس بيكين برسياري شواردة على بوشايكي كردو على Is the capital of Scotland على پایتەختی سکۆتلەندایە کاپیتال واتە پایتەخت سکۆتلەندای نای وڵاتەکەیە کام لەمانە پایتەختی سکۆتلەندایە کاردیف ئەبێ تۆ چەند شتێکی بیزانی کاردیف پایتەختی ویلز ئەگەر ویلزی هێنایەوە ئەنووسین چی ئەگەر وتی Is the capital of Wales تۆ کاردیف هەڵەبژێری ئەی دەبلنمان هەیە لەگەڵ لندن لەگەڵ ئێدینبرا لندن پایتەختی ئینگلاندا ئەگەر وتی لە شوێن سکۆتلەندا وتی ئینگلاند تۆ لندن هەڵەبژێری ئێدینبرا پایتەختی سکۆتلەندایە کەواتە وەڵامی ڕاست دیە و لە کتێبەکەیە چەند شتێکی تر هەیە ئەبێ بیزانی وتمان کاردیف پایتەختی ویلزە لندن پایتەختی ئینگلاندە ئێدینبرگ پایتەختی سکۆتلەندایە دوو شتی تری تیایە دوو پایتەختی تر گرنگە بیزانی وتمان کۆماری ئیرلەندامان هەیە لەگەڵ ئیرلەندای باکوور نۆرت ئیرلەند واتە باکووری ئیرلەندا یان ئیرلەندای باکوور ئیرلەندای باکوور پایتەختەکەی بێلفاستە بێلفاست پایتەختی ئیرلەندای باکوورە بەڵام ئیرلەندا بە تەنیا یان ئیرلەندای باشوور نۆرثرن ئیرلەند یان کۆماری ئیرلەند خۆی زیاتر ئەڵێ ریپابلیک ئۆف ئیرلەند کۆماری ئیرلەند پایتەختەکەی چییە دەبلنە دەبلن پایتەختی کۆماری ئیرلەندە پرسیاری دووەم ئەڵێ بۆشای ستاندین ئان دە رایت ئان هیز گات فێر هایر هیز دە لیدر ئۆف دە باند لە لاپەڕەچواری کتێبەکەیە لاپەڕە 4 و 5 وێنەیەکی دانا و ناوی کەسەکانی نووسیوە وتوێتی فلانە کەس لەلای ڕاست وەستاوە فلانەیان لەلای چەپ وەستاین لە ناوڕاست وەستاوە ئەڵێ ئەم کەسەی کە پێناسەکە وەسفی کردو ئەڵێ ستاندین ئۆن دە رایت ستاندین واتە بە پێ وەستاوە ئۆن دە رایت لەلای ڕاست واتاوە لە پەڕا 4 و 5 هەمانە لەوێ هەمووی تایەتی ئەبێ لە بەریکی بڵێ مەیدی لەکوێ وەستاوە دانا لەکوێ وەستاوە نێلسن لەکوێ وەستاوە لێ هەمووی پێناسەکەی هەیە ئەبێ ئەوانە لەبەرکەن پرسیاری دواتر ئەڵێ هیز ستاندین هەر هەمان شێوەی پێشوو بەڵام ئەم جارە چی هێناوەتەوە بۆشایەک هێناوەتەوە دە میدڵ ئێمە چەند شتێکمان هەیە In the middle لەگەڵ میدڵە چی لە پێشیت دانەین این دانەی In the middle بەڵام لەلای ڕاست و لای چەپ واتە On the right On the left ئەگەر right و left هێنایەوە لە پێشی on دانەی وەکو پرسیاری 15 نووسێتی standing on the right یان standing on the left left و right چی لە پێشی دانەی ئەڵێن on the right یان on the left بەڵام middle این لەگەڵا بەکاردێن in the middle کەواتە وەڵامی ڕاست اینە C پرسیاری 17 something doesn't already exist شتێکە کە پێشتر بوونی نەبووە something completely new شتێکە بە تەواوی تازە شتێکی تازەیە کەواتە ئەمە چییە ئەمە invention واتە داهێنانە داهێنان شتێکە پێشتر نەبووە و دروست یەکەیتووە پرسیار 18 What does the word hang on mean? ئەڵێ وشەی هانگ آن مانای چییە؟ وشەی هانگ آن مانای ئەوەیە ئەڵێ دەقەیەک بوەستە زۆر جار بۆچی بەکاردێ لە کاتی تەلەفۆنی کردنە کەسێک تەلەفۆن نەکا تۆ ئەڵێ ئیشێک تێ شتێک تێ ئەڵێ دەقەیەک بوەستە شتێک بوەستە مانەکەی ئەڵێ چی wait a minute هاتا بۆ چەند ساتێک بوەستە بۆ چەند شرکەیەک بوەستە تۆزێ بوەستە ئەو مانەکەیەتی واتە وەڵامی دی ڕاستە هانگ آن واتە چی wait a minute پرسیاری 19 When a place full of people it is کاتێک کە شوێنێک قەرەباڵغ بێ پڕی بێ لە خەڵک پێڵێن چیە شوێنە قەرەباڵغە دی کراودیت واتە شوێنەکە چیە قەرەباڵغە پرسیاری 20
find the odd word. وشي نامو هالبجيرة. A drum. D violin. C pencil. B guitar. تنها pencil قلم. اواني تر همو چيه اميري موزيقايا. كاتا pencil. وشي ناموية. برسياري بسيوك the plural word for foot is plural واتا كو singular واتا تاك على وشي فوت اگر كوي بكيتو كوكي ابي بچي فوت ابي بفات يعن فيت يعن فوتس يعن فيتس والاي من راس بيه بيتا فيت. برسياري بسودو the Roman number مين او جمعر الروماني كنسراوه في اكراو لدستا چابي يك اكراوه معناه چيه 4th 5th 6th 7th معناه چواره مدى 5 مدى 6 مدى يعن حوتم في لوانه پیشوه باسم کرد في خوي بطانيا واتا 5 اگر او يك و دو او جمعرانا كوتا دستا چابا واتا لي كما كيتوه اگر کوت دست راسته و اتا زیاد یکی وی خوی پینجه دانه کوت دست چپ و اتا یکی لیده رکه این چواره که اتا چواره بچوار الان چی فورث ای راسته. پرسیاری بسوسه When we say Henry the 8th it means کاتا که اما الان هنری هشتم معنی او چیه؟ هشتم چیه؟ وی خوی پینجه وت ما خطه کی کوت دسه چاب واتا لیک درکین بیت چوار اگر کوت دسه راسی واتا زیاد یم کوسی سی خطه گل دسه راسه واتا خو وی ک پنجه کیج بخین سری بیت شش کاتا سی شش سی راز نی اوله هشت ویو سی خطی بکرا و دی ک وی خو پنجه سی کوسی ک هشت کاتا دی راستا بی یکس دیه دانه که لیه کمکه نو اکا که اتا ولایمی راس که علی هشت هنری هشتم ایتز چی علب جرین دی علب جرین. پرسیاری بسو چوار دیکن برودی دو این ده دی دیکن برودی بروش چیه کرد هی میج فرنیچه علیم اگر ام پرسیاره اگر ام بکیم با پرسیاری لپیش دیکن برودی و چی انوسین؟ Who What Where When اما الان چی اکرد؟ که آتا الان چی What What دیکن برودی دو آتا دیکن برودی چی اکرد بروش نالین Who که چی اکرد یعن Where لکه چی اکرد یعن که چی اکرد. پرسیاری 25 Find the past simple to be negative sentence. تو to be تهیه ایکی با past simple بچیش بیه نیگتیف بیه past simple خوی to be بیه بیتا چی was where امجر علیه که ایکی با was where ایکی با past simple بی که با نیگتیفیش که اتا ابیل نان رسته که بلی wasn't یعن weren't ابي امانی تیابی wasn't یعن weren't اگر بکرکان تاک بو wasn't تکالب جیرین اگر کو بو weren't تکالب جیرین بو نمونه بوشه یکم علیه she was clever تو بیگه کردوه تی was راسته بلام نری نکردوه نکردوه نیگتیو نی نوسی و she wasn't که واتا ما حالیه بیگه علیه was she clever کردوه تی پرسیاری و نی کردوه تا نریش سیگه علیه she wasn't clever تو بیگه کردوه تا past simple بو تا was نیگتیویش کردوه تی wasn't که آتا میان راسته دیگه علیه she isn't clever isn't نی کردوه تا past simple past simple اوه بیبیوته she wasn't لشونه و she isn't که آتا اوش یعنی حاله ولی امی راست she wasn't clever و آتا سی راسته. پرسیاری 26 Lara didn't buy a new dress a month ago ام پرسیاره a month ago وشه اگو ایتیه باوی ازانین رستکه ابی past simple بی واتا رابردوی ساده بی و ددنتیش ایتیه یا که واتا ازانین چیه نری رابردوی ساده یا با دنتیشکه زانین چیه رابردوه لر رابردوه
اموتو ما انا للرابردوا يا سي باس سمبل اگر اري بي سبجكت بكريك دي دو فيرب اي دي واتا فرمانكا فيربكا بي اي دي ورغريواني كشازنين او كشازيشن شوي رابردوك انوسين دو ايوا كومبليمنت واتا تاوكرو باقي رستاكا اگر پرسیارك نري بي سبجكت دي وكوم رستي خمانا سبجكت اتوا بکرات و دوی ددن تات ول دوی ددن دک چی دانه ورب بی زانه و تا ورب ای دی کنه نوسین نه به ورب دوی ددن ای دی پی او به ابی چی به هیچ ور نگردی ورب به فرمان به نه ای دی ور گرتی به نه ای ان جی نه اس نه ای اس و پرسیاره که شی دد دیتا سرتا و دوی سبجکت دوی ورب بیس و تا تنها لحالت یکمل حالت اریا ویربکا به پاس به ای دی ورگری جګه لو بو نریو پرسیاری ویربکا نه به ای دی او ای ان جی او اس او اس وانه هیڅ ورگری کا تلم پرسیاری ولای می راست ای لارا didn't buy a new dress a month ago buy she buy with man اگر رستګه پرسی اگر رستګه نری بوله پاس سمپلا لدوی didn't aka abe ver bebe base bi wata na be idi war grew ku bi kai bite idi war girtua ya ku se kai bout shewi duamiyati wata rabdui bata na be ojwar grie semien diaken wata bais na be esugi ezwar grie utman la nere abe chi bi abe ver base bi ver base wata ver bebe na be idi u ing u s u s wana war grie har bai batanya بم شوه شاتی نکوتای بشی دوامی شرح کردنی اسیلی پولی یانزا و بینینی همو آنکان سبسکرایب یوتیوب اگم کن و چهاروانی بشی سیم بن نمیشانی ایمه لکلارا و جماری موبایل که هر کسی پیوسی با خول بو تا وانی دعاتو خواتان لگل